من لە ناوی ئایەنە تا ئێستادا خۆم نەبینیوە و ئایەنە بوێت و نەوێ من هەر خۆم نابینم. شاری ڕوانسەر شارێکی فرەخۆشی ئوستانی کرماشانە، پاڵی داگەسۆ کەژی شاوۆ و شارێکی تووریستیە و دەواازەی هەورامان ناسریاوە و سەراوی ڕوانسەر یەکێ لە خۆشترین شوێنەکانی ئەم شارەسە. فرمو كاني ما شارم بيان سلام السلام عليكم خاسي باشي سلامتي قربان تحالو خاصة قربان دانيشة لبانا وصندلية دانيشة على دانيشة لي خاسي شكر سلامتي باشي سلامتي وخير بيني ما مني ميان تو خاسي مش ان شاء الله كان ما مالك تقضي ابوت دي والله بيو دانيك انا او كريشيان مسا اما السياكة هو بزعلم ادي او السياكة سوى مشي لاكز من شارامي مهدويم لا كلاشي لولما والدنيا هاتكم وحل دايك بوغم ما درزادي نابي ناوغم. والله دەست خۆشوی شمشاڵێکی عالە ئەمە مەمنونتم ئەمە بۆ مامۆستا مەڵا عەلی سەردۆشمە لە مەریوان بۆ کە عەزیزی ساقاویش وبان چاوت هەر موقع شمشاڵی وێرەک و بۆ هەر کەسێ بۆ کە عەزیز وێ بۆ مامۆستا مەڵا عەلی وێ بۆ گشتان دروسەکەم و من هەموو خزمەتتانە خزمەت لە هەمەز مەمنون و مناڵیەوە گوێم لە دەنگی شمشاڵ وگە و هیچ شتێکیچم و ئەنازەی شمشاڵ خۆش نەگەرەکە شارم تۆ فرە باسەدادیت و فرە خاص شمشاڵ فێر بوویتە مدەتە بەڵێ ئیسا ئێمە گورویەکمانە و ناو گوروی ئاما و سەرپەرستی کاتەیمور وەیسی یعنی بۆ ئەوەڵبارە گەرەکمانە شمشاڵ و تەمورە و یەکۆ لێ بڵێن حەزەکەم تۆش لەناو بێتە سەر تەمرینەکەمان تۆش سای بکەی کە ئەم شێوازە فێر بوویت و کارەکەمان بوێنی. گشت کەسێ دەنگی شمشاڵی قالەمەڕەی بیستگە بەڵام کەسێ هەست و ناوی ئەلە زیێرانی معروفەوە ئەلەی دارا شاید سەو بەزم زیاتری بوێ بەڵام خەڵک تا ئێستاتە پێی معەڕەفی نەوە ئەلی زیێرانی وەسیەتی کردبوو دوای مەرگی شمشاڵی بۆ لێ بدەن و منیش هەتا بتوانم ئەڕۆمە بانی گۆڕەکەی یەکێ لە بەزمەکانی خۆی بۆ لێ ئەدەم.
سلام كاش سلام مامۆ عزیزگیان خاسی باشی سلامەتی وخير بانجيام بانشا بانجيام خاسی وخير بيا اخو قوربانتم دم خير باش بێنی خمر خوشم سلامەتوی نەوکەرتم قسە و لێم وخير بيا اخو عزیزی مەمنونتم ئەوە مامۆ عزیزگیان دوودانە شمشاڵم دروست کردگە یەکێکیان بۆ جەنابت و یەکێکیان بۆ مامۆ مەلاعەلی مەریوانی سەردۆش دروسته ئەیناسی انا دم باش شلون خاصة خوا وڵا ئەوە شکر بۆ خوا الحەمدولیلا خاسە ماوەیەکی پیش من تەکیاوم دار کۆ کاتۆ داری وشک بله دار ئەفرۆشێت تخوار وقت دي سلام جينا بيو بيش كعجب كان بوخشي نمت وانا بهم سريكي لي بهم ولا وتي سلامتك باشا چشم حتممەم گەیمۆپی اي تسوي درنا كاجا شمشاڵەکانە ام يعني سه دانێکیانم بۆ جەناب و دروست کردگە ئەمە اعمى شمشاڵ کانیما دروستی کردگە کانیمای شەفیعی اي تسوي درنا داس كاني ما يدرنا امشي مشال درسك شۆشمەیە خزانم اي ناس وسايا خاصه امشي مشال دي جنابي شو بو دياري دايت ابو من ان شاء الله خير خير تسوي درنا خير ممنون من وكرد سكتم با فيكش بيعم دام ستايش وانا باشا فویەکی پیاکە اي تسوي درنا مەمنونتم وەزی تسوي خوش وجانس مشالك قشنگ اوربم مەمنونتم خير خير ممنون تشكركم زحمتك يا شكاك سلام جام مارك توێ ان شاء الله لسروه نرتبتشي بيت استاذك فرا عزيز ان شاء الله تسوي خوش بيه عزیزگیان زوكان دينا داي فزخان دينا أبيان دوشم ساقر جام بيرجعوا فزبين تبشن دينا دينا لازم يبدا بيان ديلا عاوة ديلا جابا عاوة جابا لە نێزیکی شاری ڕوانسەرۆ کاورەیە هەزوە ناوی عەزیز مەشهورەوە عەزیز ساقەوایی 63 ساڵیە هەر لە مناڵی و فێری شمشاڵ بووگە و لە تەریقی ئەو شمشاڵۆ نانی ژن و مناڵی دەرتێرێ و منیش هەر کەسێ شمشاڵ لێ بدا ئەڕۆم بۆ لای فێرەوە بوو خۆشم تێلی عەزیز بێجیا لە هونەری شمشاڵەکەی لە تەکی ژن و مناڵەکەیە حەیوان وە خوێگەکە عەزیز فرە پیاگێکی بەغیرەتە لە هەرچی کارە کۆمەکی ژنەکەی ئەکا مەخسووسەن لە مەڕدۆشینە مەڕەکانی بۆ ئەگرێ تا ژنەکەی بیدۆشێت باور بپەیداری ئەو نەخۆش منێتە ئەو نەخۆش منێتە وەلی حیف چاوم ساقوەیە بمکرا دووسەدانە مێن بواەت لە پانزەگلێکی بزن وژان زندگی دەهات فرە خۆشە فرە دايبري أما دي يا بريم. يعني وش
هردانش رولاتر دوا دانش زغاني ين اما كوچيار ين اما كوچيار شادي سرداو ين خمان كرد فيرار ين خمان كرد فيرار حسبي تشريف يعني هم وردا يعني هم وردا گردی پاد وطن يعني آوا کرداوم يعني آوا کرداوم های دلم زگانی يعني ama koçiyar yani ama koçiyar şay şadi serdav yani khaman kırfirar yani khaman kırfirar دوری در و بزم yani و پیالا و yani و پیالا و جنگ دل و زاخ yani می بمالا و yani می بمالا و ای دلم زگانی yani ama koçiyar yani ama koçiyar şay şadi serdav yani khaman kırfirar yani khaman یەکێتر ئەناسم لە مەریوانە لە دێی سەردۆشە لە مەرز پێنجوێنە بە ناوی مەڵا عەلی. مەڵا عەلی سەردۆش ئەویش وەکی من نابیناس و سێ ئەمری من زیاتر شمشاڵی لێداگە ئێستایچە هەر فەقەت خۆی تەنیا زندگی ئەکا هەر خۆی و شمشاڵەکەی لە ڕێی جەمکردنی وشکەدار و ئاوا زندگی خۆی ئەواتە ڕێوە.
لە هەر شوێنێک و لە هەر جێگەیەک هەر کەسێ عمری لە من فرەتروێ شمشاڵ لێ بدات من حەزەکەم شمشاڵێکی پێ بدەم و دوودانە شمشاڵم دروست کردگە یەکیان بۆ کاعەزیز و یەکیان بۆ مەلا عەلی سەردۆش